بینەرانی بەڕێز خۆشەویستانم سلااوان لێبێت و بە خۆشحاڵیەوە لە بەشی دووەمی ئەم چاوپێکەوتنە لەگەڵ دکتۆر ئازاد حەمە توێژەری بواری فەلسەفە پێکەگەینەوە بۆ گفتوگۆکردن لە مەڵقەی بەرنامەکەمانە گفتوگۆکەین سەبارەت بە دیار ڕووداوی حەڤدەی شوبات. بێگومان ڕووداوی حەڤدەی شوبات یەکێکە لەو ڕووداوانەی کە ئەکرێ لە گۆشەنیگای جیاواز و لە ڕەهەندی جیاوازەوە بخوێنرێتەوە و ئەم ڕووداوە بەراورد دەکەین بە یەکێک لە ڕووداوە هەرە گرنگەکانی سەدەی 20 ئەویش شۆڕشی ساڵی 1968 بوو لە فڕەنسا کە بە ئەندازەیەکی زۆر و بەڕای زۆربەی توێژەران مێژووی ئەوروپا و فڕەنسای بە شێوەیەکی بەرچاو گۆڕیوە. کاک دکتۆر سڵاوت لێبێ. ئەم کاتە باش سپاس. ئەمەوێت لەوە دەست پێ بکەم کە حەڤدەی شوبات لە کوردستانە بە یەکێک لە ڕووداوە سیاسی و بە ڕووداوە کۆمەڵاتیە گرنگەکانیش لە قەڵەم دەدرێت. من ئەمەوێ بپرسم خوێندنەوەی تۆ بۆ ئەم ڕووداوە چییە؟ بە تایبەت لەو گۆشە نیگایەوە ئایا ئەم ڕووداوە ئەتوانین بە خاڵێکی گرنگ لە مێژووی خۆمان سەبارەت بە گوتاری ئازادیخوازی مرۆڤی کورد و خەونی ئازادیخوا خەونی مرۆڤی کورد لە پێناو بەدەستهێنانی ئازادیا بەرجەستە بکەین و ئەم ڕووداوە ڕەنگدانەوەیەکی ڕاستەوخۆ و بەرجەستەکەری ڕاستەوخۆی ئەو خەونە ئازادیخوازیەی ئینسانی کورد بوو؟ پرسیارەکە لە ڕاستیدا من وا لێکات بەم شێوە لای خوارە بیر بکەمەوە. ئایا ئەم ڕووداوە لەو کاتەدا واتە لە شوباتی 2011 لاساییکردنەوەی ئەو شێوە ڕووداوە سیاسیانە بوون با بڵێن ئەو شێوە خەباتە سەر شەقامیە بوون کەوا لە ناوچەکە بڵێن دەستی بە سەرهەڵدان کرد بۆ نمونە لە میسر و لە تونس و و دواتریش ئایا ئەو بارودۆخی کۆمەڵایەتی و سیاسی ئێمە کە لە گەلێ ڕۆوە هاوشێوەن لەگەڵ هی ئەوان، ئایا ئەمە وای کرد ئێمەش وەک ئەوان و شتێکی بێ بە شتێکی چاولێکەری ئەمە دەبێ لێرەش ڕووبات؟ بە باوەڕی من بارودۆخی سیاسی و کۆمەڵایەتی ئێمە و بە تایبەت مەسەلەی گەندەڵی و چەندین دیاردەی تریش مەسەلەی ئازادی کە هەمیشە ئەخرێتە ژێر پرسیار و لەگەڵ هەبوونەکەشیا و دۆزی تاک و هەندێ حاڵاتی تر بە باوەڕی من ئەمانە دەمێک بوو هەبوو بوون دەکرا مەسەلەن ئەو شێوە خەباتە سەر شەقامی لە شوباتی 2011 سەری هەڵدا لە کوردستان دەکرا زووتر سەری هەڵدایە پێشتر سەری هەڵدایە بۆ سەری هەڵنەدا کەواتە بە جۆرێک لە جۆرەکان ئەوی لەولا لای ئەوان سەری هەڵدا بۆ ئێمە وروژێنەر بوو. ئەوی لای ئێمە سەری هەڵدا لاسایی کردنەوەی 68 نەبوو، نەخێر. 68 44 ساڵ بەسەری تێپەڕیوە خەڵک لێرە بیریشی نییە، ئەگەرچی تێگەیشتنێکی گڵۆباڵیشی لەسەری نییە. بەس ئەوی لە میسر و لە لیبیا و هەندێ و شەقامی عەرەبی ڕوویدا، فعلەن ئەوەی بیر ئێمە خستەوە کە دەی ئێمەش پێویستە بێینە سەر شەقام و بڵێین نەخێر. بەڵام وتنی ئەو نەخێرە چەند توانی کۆمەڵگەی کوردی بکا بە دوو کەرتەوە یان قۆناغی کۆمەڵایەتی و سیاسیمان بکا بە دوو کەرتەوە بۆ لەمە بەدوا بڵێین ئەو کەرتەی کە پێش شوبات و ئەو کەرتەی کە دوای شوبات وەک ئەوەی کە شەست و هەشتیەکان مەسەلەن گەلێک پێیان وایە ئەوی ئەمڕۆ فەڕەنسی تیاژێت بەرهەمی شەست و هەشتە لە گەلێ ڕووەوە ئازادییەکانی تاک، ئازادییەکانی بڵێین ئافرەت لە بواری خوێندن، لە کارگە، چی و چی و چی، ئەمە وا دەکات. بەڵێ دکتۆر ئازاد، ئەمەوێت ئەو پرسیارە بکەم. بێگومان ڕووداوی حەڤدەی شوبات ڕووداوێکە گرنگی خۆی هەیە. هاوکات لە هاوزەمان و هاوکاتی ئەم ڕووداوە، ڕووداوی بەهاری عەرەبی و شۆڕشەکانی دنیای عەرەبمان بینی و هیچ گومانێک لەوەدا نییە کە ئەو ڕووداوانە بە تایبەت میسڕ کاریگەری گەورەی هەبوو لەسەر دروستبوونی حەڤدەی شوبات لە هەرێمی کوردستانە. بەڵام پرسیارەکە ئەمەیە، ئایا حەڤدەی شوبات ڕەنگدانەوەی هەلومەرجی ناوخۆیی کۆمەڵگای کوردی و وەڵامدانەوەیەکی ڕاستەقینە بوو بە پێداویستی ئازادیخوازی مرۆڤی کورد یان بە شێوەیەک لە شێوەکان کۆپیکردنەوەی ئەزموونی خۆپیشاندانی وڵاتانی دەرەوە بوو لەناو کوردستانە؟ ئەوی لە دەرەوەی کوردستان ڕوویدا کاریگەری هەبوو، وروژێنەر بوو. بە باوەڕی من بوارێکە شیاویەک هەیە بۆ لاسایی کردنەوە یان هیچ نەبێت جوڵاندنەوە. ئەمە لایەنێکە، بەس دواتر هەریەکە ئەزموونی خۆی هەیە، چونکە ئەزموونی سیاسی کوردی جیاوازە لە ئەزموونی لە هەندێ ڕووە لە ئەزموونی سیاسی عەرەبی، تاکی کورد لە هەندێ ڕووە جیاوازە لە تاکی عەرەبی، بەڵام لە کۆتاییدا ئێمە هەموو مرۆڤین، ئەوە مەسەلەیەکی ترە. ئەوەی کە بەلای منەوە گرنگە ئەوەیە کە ئایا نەدەکرا 2011 شوبات سەرهەڵنەدا بەڵکو 98 96 90 بۆ ئەمە لە 2011 سەری هەڵدا؟ کەواتە جۆرێک یەکگرتنەوە تایبەت بە ڕووداوەکە لە ئارادا یەکگرتنەوەی وەک با بڵێین تەوقیتێک هەبوو، ئەو تەوقیتە بەو مانایەی ئەوی لەوێ ڕوویدا ورووژێنەر بوو بۆ ئێمە، کاریگەری هەبوو بەسەر ئەوەی کە ئێمەش بیر لە جۆرێک لە خەباتی سەر شەقامی بکەینەوە، بە دەنگێکی بەرز بقیژێنین، هاوار کەین بڵێین نەخێر ئێمە نامانەوێ ئیتر بەم شێوەی لای خوارەوە بژین. بەڵام ئەو نەخێرە ئێمەی بەرەو کوێ برد؟ چەند ئەو برسێتیەی کە هەمان بوو تێری کردین؟ ئەو دەستکەوتانە چی بوون کە مەسەلەن بۆ لەمە بەدوا دەکرێ باس کرێن؟ ئایا دەکرێ بڵێین کوردستانی پێش و پاش شوبات یان ئەم دەربڕینە وەهمە؟ بەڕای تۆ لە دوای حەڤدەی شوباتەوە چی گۆڕا و خەونی ئازادیخوازی مرۆڤی کورد بۆ بەدیهێنانی ژیانێکی دادپەروەرانە و ژیانێکی ئازاد تا چەند تاقیق بوو؟ بە باوەڕی من شوباتی 2011 نەیتوانی ستاتۆسی سیاسی لە کۆمەڵگەی کوردی بگۆڕێت. بەڵام ستاتۆسی کۆمەڵایەتی گۆڕی. چۆن؟ ستاتۆسی کۆمەڵایەتی گۆڕی بۆ نموونە ئەو بەرەنگاربوونەوانەی لە بەینی تاک و دەسەڵاتە، بۆ نموونە دە کەسێک بوون بە قوربانی، دەسەڵات هەندێک ڕووی گرژ و زبر و تاڵی خۆی نیشاندا، هەڵی کوتیە سەر خەڵک، هەڵی کوتیە سەر ماڵان و ڕووبەڕوو بووە لەگەڵ خەڵک، خەڵکی خەڵتان خوێن کرد. ئەمانە دیسان ئەوەی پیشان دا کە ئەم دەسەڵاتەی هەیە دەسەڵاتێکی نەرم نییە، شەفاف نییە، فریشتە نییە. کەواتە ئەتوانین بڵێین لێدانی ئەو فریشتەیەتیە سیاسیەی کە لە خەیاڵی هەندێ کەسی ناسیۆنالی کوردا بوو کە دەسەڵاتی سیاسی فریشتەیە، لێدانی ئەو وتاری ناسیۆنالیزمی کوردی بە باوەڕی من شتێکی پێویست بوو بۆ لێدانی ئەو وتارە ئەم مەسەلەیە. بەڵام خۆی تێکڕای خەباتە سەرشەقامییەکە، تێکڕای ئەوەی ڕوویدا بە ناوی با بڵێین شوباتی 2011 ەوە، چەند توانی لە زەینی تاکی کورد ئەوە دروست کا کە ئێمە لە ڕێگەی ئەم جۆرە خەباتانەوە کە جیاوازە لە خەباتی ژێرزەمینی و خەباتی ناو دۆڵ و شاخەکان ئەتوانین بگەین بە ئاکامە گەورەکان، بە ئامانجە گەورەکان، بە دەستکەوتە گەورەکان. ئەگەر گەیشتوین کامانەن ئەوانە؟ بە باوەڕی من گەیشتوین بۆ کۆمەڵێک دەستکەوتی زۆر شەفاف کە بەشی ئەوە ناکات کە ئێمە بڵێین نەخێرێکی گەورەمان دابێ بە جۆی دەسەڵاتە. کێشەکە لێرە چییە؟ کێشەکە لێرە ئەوەیە کەوا ئەوانەی هاتنە سەر شەقام ئەزموونی خەباتی سەر شەقامیان نەبوو. لەوە تێناگەیشتن کۆبوونەوە لەسەر شەقام بریتییە لە پرۆسەیەک لە ئاگاییەکی باڵا، پرۆسەیەک لە وشیارییەکی باڵا. تۆ کە دێیتە سەر شەقام کۆدەبیتەوە، تۆ ئەمە تۆ خۆت بڕیارت داوە، تۆ نەهێنراویتەتە سەر شەقام. مەقەرێکی حیزبی، پارتێکی دیاریکراو تۆی کۆ نەکردۆتەوە بۆ مەرامی سیاسی خۆت، بەقەد ئەوەی کە تۆ تاکێکی لەم کۆمەڵگایە، ناتەباییەکان، نایەکسانییەکان، بێدادییەکان، بێمافییەکان، ئەمانە لە تۆیا کۆ بوونەتەوە، قینێکی لە تۆ دروست کردووە، تۆ دەتوێ ئەم قینە بڕژێنیت، تۆ خۆت هاتوویتەتە سەر شەقام. ئەم حاڵەتانە زۆر کەم بوون. بۆ؟ لەبەر ئەوەی هاتنە سەر شەقامی دوو خەڵک لە 2011 شتێکی زیاتر کۆلێکتیڤ بوو وەک لەوەری ئیندڤیدوال بێت. واتە زۆرینەیەک هێنرابوونە سەر شەقام. هەندێک پارت، هەندێک مەقەڕ، مەقەڕی سیاسی لە پشت هێنانە هێنانە خوارەوەی خەڵک لە ماڵەوە بەرەو شەقام بڵێن دەوریان لەو ڕووەوە بینی کە بڵێن لە هەندێک لە ئەزموونە ئەزموونی بڵێن یان خەباتی سەر شەقامیەکانی هەندێک میلەتانە ئەمە بەدی ناکەیت تاک خۆی ئەوە دەکات نەک بڵێن پارتێکی دیاری کرا و تاک بجوڵێنێ کاتێک کە خەباتی سەر شەقام دروست دەبێت بۆ دروست دەبێت دروست دەبێت بۆ ئەوەی ئەم تاکەی کە هەمانە گۆڕان بێتە سەری ئێمە ئەو هەموو تراژیدیایی هەمانە ئەبواە پێش خەباتە سەر شەقامیەکە تاکی تازەی تیا دروست کردینایە و ئەم تازە تازانە تاکە تازانە بیان بیان توانیایە بەشداری بکەن لە خوڵقاندنی گۆڕانەکان لە هێنانە کایەوەی ئەو چرکە ساتانەی کە دەکرێن ناونرێت وەرچەرخاندن. خەباتی سەر شەقامیەکەی شوباتی 2011 پرسیارەکە لێرە ئەوەیە ئایا وەرچەرخاندنێکی لەگەڵ خۆی هێنا؟ من دەڵێم نەخێر چونکە وەرچەرخاندنی گەورە بۆ کۆمەڵگای ئێمە لە ئێستادا گرنگە، ئەو وەرچەرخاندنە گەورەی نەهێنا لەگەڵ خۆی. هۆ لەو بارەیەوە زۆرن. هۆکاری هۆکاری دروست نەبوونی ئەم وەچەرخاندنە یەکێک لە هۆکارەکانی بۆ ئەوە ئەگەڕێتەوە بە تەسەوری تۆ کە هێزی سیاسی لە پشت هێنانی ئەو خەڵکەوە بوو بۆ خۆپیشاندان نەک ئامادەبوونێکی ئاگایانە و وشیاریانەی تاک لە ناو ئەم خۆپیشاندانەکانە؟ بەڵێ تاک تاک ئەبایە بۆ نموونە سیاسی بیر بکاتەوە، بەڵام سیاسییەک بیر نەکاتەوە کەوا قورمیش کراوە. ئایدۆلۆژی بیر بکاتەوە، بەڵام ئایدۆلۆژییەک بیر نەکرایە، ئایدۆلۆژیانە بیری نەکردایەتەوە بە جۆرێک ئایدۆلۆژیایەکی با بڵێین ئامادەکراو، وای لە چوارچێوەیەکی ئایدۆلۆژی دیاریکراوە بیر بکاتەوە، هەنگاو بنێ، ڕەفتار بکات. کەواتە کردە سیاسییەکان، ڕەفتارە سیاسییەکان لە دەموەختی شوباتی 2011 یا ئەتوانین بڵێین جۆرە پلاندانانێک لە پشتیەوە بوو، بەڵام پلاندانانێکی زۆر هەڕەمەکیش. ئەو هەڕەمەکێتیەش تا ڕادەیەکی زۆر چووە خوێنی ئەو خەباتە سەر شەقامی شوباتی 2011 کە بە ئاکامی گەورە نەگەیشت، کە وەرچەرخاندنی گەورەی نەیەنایە کایەوە، کە ئێمە ئێستاکە ناتوانین بڵێین شەقام بە سیاسی کرا. گشت شتێک لە شەقامەوە دەست پێ دەکات. شەقام بڵین کانیاوی گۆڕانەکانە. شەقام ئەتوانێت بڕیار بدات بۆ لەمە بەدوای ئێمە چۆن بژین. شەقام نەیتوانی بێ بە مەترسیەکی گەورە بۆ سەر دەسەڵات. ئەگەرچی دەسەڵات ڕووبەڕووی بووەوە زۆر ناشرینانە. بەڵێ. یەکێک لەو خاڵە هەرە جەوهەریانەی بۆ ئەنجام بە ئەنجام گەشتنی هەر بزوتنەوەیەکی کۆمەڵایەتی و هەر بزوتنەوەیەکی سەر شەقام بریتیە لە بوونی تێز ئەو بوونی خوێندنەوە بۆ ئازادی، ئازادی مرۆڤ وەک تاک وەک گروپی کۆمەڵایەتی، ئازادی سیاسەتکردن، ئازادی بە هەموو مانا گشتیەکان. پرسیارەکەی من ئەوەیە بە بۆچوونی تۆ حەڤدەی شوبات تا چەند خاوەنی تێز بوو بۆ ئازادی؟ بەڕاستی شوباتی 2011 پەیوەندی بە ئازادیەوە نەبوو. یانی دروشمەکان ئازادیان تیا نییە، ئامانج ئازادی بوون نەبوو، ئازادی یانی وەکو کۆنسێپتێک وەک واتایەک یانی خەمی شوباتیەکان ئازادی نەبوو بەو مانایەی کە بڵێین لە 68 تا دەیبینین لەبەرئەوەی ئازادی واتایە کە با بڵێین کۆمەڵێک شتی تر لە پشتیوێتی کۆمەڵێک وشیاری و ئاگایی تری کۆمەڵایەتی و فەلسەفی لە پشتیوێتی کە ئازادیەک بڵێین ئەو ئازادیەی کە شەستۆشتیەکان دوای دەکەوتن بە فیعلی بەشێکی زۆریان بەرەمێنا و تا ئێستاش کە بڵێن 44 ساڵ بەسەر 68 تێپەڕیوە زۆربەی فەڕەنسیەکان پێیان وایە ئەو ئازادی ئەمڕۆ ئەیژێن بەری شەست ئەوەیە کە 68 لەگەڵ خۆی هێنا ئەوە وا خەریکە ساڵێک بەسەر شوبات ساڵێک و شتێک بەسەر شوباتی 2011 تێپەڕیوە ئایا دە ساڵی تر بیستی تر سی تر ئایا دەکرێ بڵێن ئەوی ئەمڕۆ ئێمە لە ژێر سایە ئەژین بەری ڕەنجی شوباتیەکانە ئەو لە ڕووی ئازادیەوە مەبەستمە مەبەستی من ئازادی چەمکە سەرەکیەکە نەبوو کە تەرکیزی بخرێتە سەر چەمکە سەرەکیەکە ئەوە بوو گۆڕان دروست کرێت گۆڕانکاری لە کۆمەڵگە فۆرمی کۆمەڵایەتی وەک بڵین ناحەزی ناحەزی دەربڕین بەڵێ مەسەرم بۆ نمونە لە لە 16 شتێک هەیە کە یەکی گرتەوە بۆ نموونە بەرد، بەرد توڕهەڵدان، هاوار، قیژەی خەڵک لەسەر شەقامەکان و پەیڤ، پەیڤ با بڵێین شت نووسین لەسەر دیوارەکان، پۆستەرە وشە، ئەفیش و زۆر شتی تر. ئەم جۆرە شتانە هەموو بەیەکەوە بەشداری کرد لە خوڵقاندنی ئەو چرکەساتەی کە پێی دەڵێن خەباتی سەر شەقامی 68 کە لەوێش ئازادی ئامادەبوونێکی کامڵی هەیە. بەڵام یەکێک لەو دروشمانەی کە بەردەوام لە سەرای لە لە سەرا و لە خۆپیشاندانی حەڤدەی شوباتدا دەبینرا ئەوە بوو کە بانگەوازی ئازادی ئازادی یەکێک بوو لە دروشمە هەرە زاڵەکانی ناو خۆپیشاندانەکان کە کوڕ و کچ و گەنجانی خۆپیشاندانەکان بەردەوام ئەم ئازادی ئازادیان ئەوتەوە پێت وایە ئەمە بانگەشەکردن و شەڕکردن نەبێت لە پێناو ئازادی چیترە و ئایا ئەمە تۆ بە تەنانەت ئەو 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 دیکۆمنت و بەڵگەنامانەی کە لە حەڤدەی شوباتەوە بۆ ئێمە بەجێماوە باسکردن لە بۆ نمونە ئازادی فراوانتری سیاسی ئازادی ڕێکخراو بوون ئەمانە بۆ شەڕ نەبوون لە پێناو ئازادیە؟ خەباتە سەر شەقامیەکە گڵوباڵ نەبوو بە مانای ئەوەی گشت کوردستانی نەگرتەوە سەرتاسەری نەبوو ئەمە لایەنێک لایەنی ئازادی ئەو کاتە ئەبێ بە ئامانج بۆ خەباتخوازان بۆ ئەوانەی کە دێنە سەر شەقام شەقامچیەکان با بڵێین کاتێکەوە. سەرتاسەری بێ. کە سەرتاسەری بێ ئەو وەختە کۆنسێپتی واتای ئازادی گرنگی یان مانای خۆی دەبێ بۆ زۆرینە. دووهەم دژایەتیکردنی حیزبێکی دیاریکراو و بینینی حیزبێکی دیاریکراو وەک حیزبێکی تۆتالیتار و بە هەمان چاوە تەماشا نەکردنی ئیدارە سیاسییەکانی تر، ئەمەش بۆ خۆی ئەو واتای ئازادییەی کە دوایەکەون زۆرینە لەکەدار ئەکات. کەواتە ئازادی کراوە بە چەند بەشێکەوە، حیزبێکی دیاریکراو ئازاد نییە و حیزبێکی دیاریکراو نەختێ ئازادە و شەفافە و عەقڵیەتێکی ئازاد و کراوە هەیە، وا نییە. ئەوەی کە شەست و هەشتەکان هەموو کۆ کۆ دەکردەوە ئەوە بوو جۆ نەگرتن لە سیاسیەکان، هەموو سیاسیەکانی فەڕەنسا نەبوون بە ئایدۆلۆژی، بەڵام هەڵگری بیری ئایدۆلۆژی بوون، بەس ئەو ئایدۆلۆژیایەی کەوا نەک باو باپیران هەڵگری بوون، ئەو ئایدۆلۆژیەی کەوا نە قورمیشمان کات، ئەمە جگە لەوەی ئایدۆلۆژیایەکی ئەمە جگە کراوە. لەوەی وەکو هەندێک چاودێر پێیان وایە کە ڕووداوەکانی حەڤدەی شوبات هیچ جەختکردنەوەیەکی تیا نەبوو لەسەر ئازادی مرۆڤ وەک تاکە کەس و ئازادیە تایبەتیەکانی مرۆڤ. بە دڵنیاییەوە یەک لەو شتانەی کە زۆر سەیرە و قابیلە بە دیراسە بەڕاستی ئەوەیە تێکڕای شەست و هەشتیەکان لە کۆتاییدا چەپ بوون و دژی چەپ بوون. حیکمەت لەمەدا چییە؟ چەپی و دژی چەپ. ئەو ئایدۆلۆژیانەی ئەو کاتە لە پاریس بڵێن زاڵ بوون لە ناو خەڵکە ئایدۆلۆژیە چەپەکان بوون. بەڵام دژی ئەو ئایدۆلۆژیە چەپانەش بوون کە تاک سەرکوت ئەکات. لە کوردستان لەو کاتەدا و ئێستاش بە چەپبوون عەیبە. لاوازییە. شەرمەزارییە چەپ بیت. نوقسانییە چەپ بیت. کەموکوڕییە چەپ بوون. ئەی باشە چییە ئەو شتەی کەوا تۆ بڵێین لووتبەرزیت کە ببی بەو شتە؟ یەک لەو شتانەی کەوا کرا بڵێین لە لە بڵێین لە لە شوباتیەکان کە بڵێین پێوەی گلان ئەوە بوو ئەو چەپانەی کە هەشبوون تاکو تەرا کەوانە بڵین حیزبێکی دیاریکراو لە پشتیانەوە نەبوو بەڵکو تاکەکان بوون و کە چەپن چەپە نەرێتیەکان بوون جیاوازی چەپی نەرێتی شوباتیەکان و چەپی نەرێتی ڕۆژئاوا بڵێن شەستوەشتەکان ئەوە بوو ئەوان چەپی نەرێتی نەبوون، دوژمنی هەرە گەورەی چەپە نەرێتیەکان بوون، بۆیە لە یەکێ لە گوزارشتەکانیانا یا لە دروشمەکانیانا ئەڵێن ستالینیەکان وا کوڕەکانتان وا لەگەڵمانە، کەواتە ئێوەی کە جۆ لە مۆسکۆ ئەگرن، گۆڕانە سیاسیەکان تەنها مۆسکۆ ئەتوانێ بڕیاردا، ئێمە وەک ئێوە بیر ناکەینەوە، وەک باوباپیرە سیاسیەکانمان، چەپەکانمان، مارکسی لینینیەکانمان بیر ناکەینەوە، کەواتە چەپێکی زۆر تازە، ئەو چەپەی کەوا ئازادی بە شێوەیەکی زۆر جیاواز دەبینێت. ئازادی جەستەیی، ئازازی بیرکردنەوە، بۆیە لە دوای 68ەوە زۆربەی بیرمەندانی فەڕەنسی توێژینەوەکانیان یەک لەو ئاڕاستانەی کە وەریگرت قسەکردن لەسەر ئازادی جەستە، ئازادی سێکسی و ئازادی فۆڕمی زۆر وەرگرت. شوباتییەکان نەیانتوانی بڵێین ئازادی ئەوە بکەن، وردوخاش کەن، ئازادی بەو مانای چەندین ڕەهەند وەرگرێت چونکە ئازادی کۆنسێپتە بەڵێ بەڵام چەندین بوار دەگرێتەوە لە ژیانا یانی هوشیاری لای ئێمە بۆ ئازادی نەبوو تێگەیشتن بۆ ئەوە نەبوو کە ئازادی چی و چی ئەگەیەنێت ئازادی و بەس ئازادی کورتکردنەوەی ئازادیەکی ئازادی تەنها لە سوفستایی. ئازادی سیاسیە ڕەنگە یەکێک بێت لە زەبرە گەورەکان کە لە ئازادی ئەدرێ. بەڵێ کورتکردنەوەی ئازادی تەنها لەوەی کە ئێمە پێویستمان بە ئازادی ڕادەربڕین و بیروبۆچوون و بڵاوکردنەوەیە ئەمە بەڕاستی ئەچێتە خانەی کلاسیکیاتەوە ئیتر. لە کوردستان چونکە ئێمە دەرکمان بۆ کردوو هەموومان کە ئازادیەکەی ئەگەر چی ئێمە پێشتریش لە پرۆگرامێکا لێرە ڕەخنەی ئەوەمان کرد کەوا گەندەڵی لە کوردستانە گەیوەتە ئاستێکی ئەوتۆ ئەوەندە لێزانە گەندەڵچیەکان ئەوەندە لێزانن چونکە سیاسەت لە پشتوانە یان سیاسیەکان لە پشتیانەوەیە توانیویانە هەندێک جار ئازادی نەک بشێوێنن بەڵکو فۆرمێک لە ئازادی بە خەڵک بدەن کە کاریگەر نەبێت. بەڵام ئەو ئازادیە لە هەمان کاتیشا ئەتوانێ ئیش بکا بە جۆرێک کەوا ڕادەربرین هەبێ، بۆچوون هەبێ، گۆڤار دەرکردن هەبێ، سەنتەر دروستکردن هەبێ، ئەمانەش هەیە و لە هەمان کاتیشا کاتێک کە هەموو ئەمانە پێکەوە کۆبنەوە بۆی بتوانن ئازادیە ڕاستەقینەکە بپێکن، لەوێ ئازادی ئەبێ بە خەتەر بۆ سەر دەسەڵاتەوە، بە تایبەت نوخبەی گەندەڵەوە، ئەو کاتە ئازادی لەبار دەبرێت. ئەو ئازادیەی کە شوباتیەکان دوای کەوتن، ئازادیە گشتیەکە بوو، ئازادیە باوەکە بوو، ئازادی ئەبێ ڕوون کرێتەوە بۆ لەمە بەدوا، ئازادی ئەبێت پۆلین کرێت، ئازادی چی و چی؟ ئازادی ئافرەت بابەتی باس نەبوو. ئازادی جەستە بابەتی باس نەبوو. چەندین فۆرمی تری ئازادی هەیە قسەی لەسەر نەکرا. ئەمە لە لایەک، لە لایەکی ترەوە ئازادی بە جۆرێک بە سیاسی کرا کەوا هەندێ حیزب تا ڕادەیەک ئازادی پێ قبوڵە و پێ پەسەندە و هەندێ حیزبی تر لە بڕا ئازاد نییە، ئەمە بۆ خۆی دیوارێکی خستە بەین تێگەیشتنی سیاسی خەڵکەوە بۆ ئازادی، بۆ؟ چونکە لە بنڕا چالاکیە سیاسیەکان، ڕەفتارە سیاسیەکان لەو کاتەدا، یانی خودی خەباتەکە بە سیاسی کرابوو، دابەش کرابوو، با بڵێین سیاسەت لە پشت تێگەیشتنە شۆڕشگێڕیەکانەوە بوو. ئەمە وای کرد خەڵک کەرت بێت، دابەش بێت. ئەوەی کە شەست و هەشتەکان دووچاری نەبوون ئەوە بوو کە نەبوون بە دوو کەرتەوە. بەڵێ دکتۆر ئازاد، ئێمە لە سەرنجدانی شۆڕشی 68 لە فەرەنسایەس ئەوە سەرنجمان ڕاکێشێ کە هاتنە سەر شەقام توانێتی بە ئەندازەیەکی زۆر مێژووی فەرەنسا دابەشکا بەسەر دوو قۆناغا پێش 68 و دوای 68. لە دوای 68 تا کۆمەڵە گۆڕانکاری ڕیشەیی نەک بە تەنها لە ژیانی خوێندکاران و خوێندنی زانکۆیی و ئازادیەکانی خوێندکاران ڕوویدا بەڵکو بە شێوەیەکی گشتی سیستەمی سیاسی فەڕەنساشی گرتەوە بەڵام لە حەڤدەی شوباتی ئێمە ئەمە ڕووی نەدا. پرسیارەکەی من ئەمەیە بۆچی حەڤدەی شوباتی ئێمە نابێت بە ئایاری 68 فەرەنسا؟ نابێت لەبەرئەوەی هۆ زۆرن. تۆ تاکی کورد ناتوانی بەراورد کەی بە تاکێکی فەڕەنسیەوە کە شتێکی زۆر لە پشتیوێتی، ئەزموونێکی زۆری شۆڕشگێڕی هەیە، ئەزموونێکی زۆری هەیە، چەندین چەندین شێوە لە شۆڕشی فەڕەنسی کراوە کە ئەوانە هەموو قسەیان کردووە لەسەر دادپەروەری، یەکسانی، برایەتی. دنیایەک بیرمەند و بیریار و نووسەر لە ڕێگەی نووسین و ڕۆمان و شیعر و لێکوڵینەوەکانیانەوە کاریان کردووە بۆ خوڵقاندنی تاکێکی ئازاد، ڕوونکردنەوەی واتای ئازادی، کەواتە لەوێ ئازادی فەلسەفە لە پشتیەوەیەتی. ئەو کەسەی کە دێتە سەر شەقام هیچ نەبێت بەلانی کەمەوە دەیەها کتێبی خوێندووەتەوە ئەگەر لە زمانی تریشەوە خراوێتە وەرگێڕابێتە سەر زمانی فەڕەنسی ئاگای لەوەیە کە ئازادی چی ئەگەیەنێت بۆ ئازادی پێویستە بەڵام جیاوازیەکان لێرەدا ئەوەیە تەرکیز نەکردن لەسەر ئەوەی ئێمە بۆ لێرەین گشت ئایارییەک، گشت شەستوهەشتییەک دەیزانی ئەو بۆ لەسەر شەقامە. قەینا خودی ڕووداوەکان سەرەتا لە فاکولتێتی نانتێر دەستی پێکرد، دوای بڵێین یەکێکە لە کۆلێجەکان لە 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 پاریس، دوای وردە وردە بەرەو گەڕەکی لاتین ڕۆی کە زانکۆی سۆربۆن لە ناو جەرگەیەتی قوتابیان دەستیان پێکرد قوتابیان هاتنە دەرەوە بوو بە بوو بە پێکدادان لە بینی قوتابی لیکسەکان ئەرستۆکراتیەکان ئەوانەی کە بەلایەنەوە گرنگە زانکۆ هەبێ و بەردەوام بین و دەوام بکەین و ئەوانەش کەوا پێیان پێیان قبوڵ نەبوو کە زانکۆ ئیتر لەم ئاستەدا هەبێ و ئەم سیستەمی خوێندنە بەردەوام بێت بۆیە پێکدادانەکان لە بینی سەرەتا قوتابیەکان دەستی پێکرد، دوایی پۆلیس و ئاسایشی فەڕەنسی بە تانک و تۆپەوە هاتە بەردەم سۆربۆن و دەستی کرد بە بڵین ڕاونانی ئەو قوتابیانەی کەوا بەشداریان کرد لە 68 مەبەستی من ئەم لایەنەیە کە لە گەلێ گەلێ ڕووەوە ناکرێت شوباتی 2011 بەراورد بکرێ بە 68ەوە لەبەرەوەی 68 گەلێ خەمی نەک هەر لۆکاڵی نێودەوڵەتیشی هەبوو. تۆ مەسەلەن لە ڕێگەی دروشمەکانەوە تێئەگەی کەوا 60 و هەشتیەکان چەند بە ئاگان لە دۆزی سیاسی و کۆمەڵایەتی و ئابووری خۆیان، چەند بە ئاگان لە دۆزی سیاسی نێودەوڵەتی. ئێمە گشت ئەو دروشمانەی کە کۆی بکەینەوە ئەوەی ئەڵێ ئێمە لێرەین، ئێمە ناڕۆینەوە، ئێوە بڕۆن، ئەمانە بەس نین، بەش ناکا کە تۆ ئەو ئەزموونە بەراورد کەی بە ئەزموونی بە ئەزموونی 68 تەنانەت ناکرێ بەراوردی کەی بە ئەزموونی لیبیەکانیشەوە، بە ئەزموونی سووریەکانیشەوە، بە ئەزموونی میسریەکانیشەوە و تونسیەکانیشەوە. مەبەستی من ئەوەیە 68 لە ئاستێکی نێودەوڵەتیە دانی پیاهێنراوە وەک ڕووداوی قوتابیان. وەکو ڕووداوی قوتابیان وەک شۆڕشێکی قوتابیانە، زۆر جار لە هەندێ ئەدەبیاتی سیاسییا ناو دەنرێت یاخیبوون، مانگرتن، بەڵام بە گشتی زۆربەی توێژەرەوان و بیرمەندان و کۆمەڵناسان کۆکن لەسەر ئەوەی کەوا بزووتنەوەی ئایاری 68 دەکرێت وەک شۆڕش تەماشا بکرێت و لە لێکسیکۆن و فەرهەنگەکانا وەک شۆڕش پێناسە دەکرێت. دانی پیاهێنراوە لە ئاستێکی نێودەوڵەتیدا. بەڵام کاک کاک ئازاد پرسیارەکە ئەمەیە کە ئەگەر لە مێژووی فەڕەنسایا تا ساتەوەختی 68 کۆمەڵێک چەپاندنی سیاسی و چەپاندنی ئازادی و سەرکوتکردنی ئازادیە تاکەکەسیەکان و سەپاندنی مۆدێلێکی تەقلیدی خوێندن و فەرمانڕەوایی هەبێ لە کوردستانیشا بە درێژایی دوو دەیە زیاتر ئەم حاڵەتە بەردەوامی هەبووە. لە کوردستانا بە هەمان ئەندازە مۆدێلێکی خوێندنی تەقلیدی هەبووە. ئازادییەک هەبووە کە ئازادییەکی پێویست نەبووە، بە تایبەت لە ئاستی کۆمەڵایەتییا باسکردن لە ئازادی لە سنوورێکی یەکجار تەسکا بووە. ئازادیە تاکەکەسییەکان و ئازادی جەستە و ئازادی عەقیدە و بیروباوەڕ هەموو ئەمانە بۆ وا لەم کۆمەڵگایە و وا لە تاکی ئەم کۆمەڵگای ئێمە ناکات کە بە جۆرێک بێتە سەر جادەکە ڕووداوێکی هاوشێوەی 68 لە کوردستانە بخوڵقێنێ. بەس بەر لەوەی وەڵامی پرسیارەکە بدەیتەوە ناوبڕێکمان هەیە و دوای ئەم ناوبڕە پرۆگرامەکەمان بەردەوام دەبێت. ئازیزانم خۆشەویستانم دوای ئەم ناوبڕە پرۆگرامەکەمان لەگەڵ بەڕێز دکتۆر ئازاد حەمە توێژەری بواری فەلسەفە بەردەوام دەبێت. بینەری پرۆگرامەکەمان بن.